لە بەرنامەی ئەمڕۆی گەلی کوردستانەوە سڵاو ئێمەتان لێبێت، بالیتان باش بێت. خۆشحاڵین کە ئەمڕۆش بە کۆمەڵێ بڕگە و بابەتی جیاواز و بە یارمەتی هاوکارانم ئەم بەرنامەیەتان پێشکەش دەکەین. هەروەک هەمیشە چەند بڕگە و بابەتێکی جیاوازمان هەیە کە دواتر لەسەر هەریەکەیان بۆتانە دوێین کە بڕگە و بابەتەکانمان چیە، بەڵام لەگەڵ ئەوەشدا دوو تەوەری سەرەکیمان هەیە کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین. لە یەکێک لە تەوەرەکانماندا باس لە گۆڕانکارییەکانی کەش و هەوا و کاریگەرییەکانی دەکەین، چ لەسەر ئاستی نێودەوڵەتی چ لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراق بە تایبەتی، بزانین کاریگەرییەکانی چی بووە. لە ماوەی ساڵانێکە یاخود چەند ساڵێکە دەبینین گۆڕانکاریەکانی کەشوهەوا زیاتر بەسەر نێودەوڵەتی لەسەر ئاستی نێودەوڵەتی زیاتر بەدی دەکرێت و لەسەر ئاستی عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاستیش زۆر بەدی دەکرێت. ئەو گۆڕانکاریانی کە زۆر دەیبینین دیاردەکانی خۆڵبارین یا بڵێ دیاردە سروشتیەکان بە گشتی لە ڕۆچوونی زەوی، بەرزبوونی پلەکانی گەرمی و نزمبوونی پلەکانی گەرمی یاخود گڕگرتنی دارستانەکان و ئاگرکەوتنەوەکان کە ئەمانە زۆر بەدی دەکرێت ماوەی ساڵانێکە. شارەزایانی بواری کەشناسیش هۆکارەکەی دەگەڕێنەوە بۆ بابەتی گۆڕانکاریەکانی کەش و هەوا. جا ئێمە ئەمڕۆ باس لە ئەو گۆڕانکاریانە دەکەین و کاریگەریەکانی بە تایبەت لەسەر عێراق، بزانین گۆڕانکاریەکانی چی بووە. پسپۆڕان و شارەزانی بواری ژینگە باس لەوە دەکەن کە دەڵێن خۆی لە بنەڕەتدا تێکڕای پلەکانی گەرمی گۆی زەوی 15 پلەی سەدی بووە، بەڵام لە ماوەی 100 ساڵی ڕابردوودا هەتا ئێستا پلە و نیوێک بەرز بۆتەوە، واتە بۆتە 16 پلە و نیو. بەڵام لە 50 ساڵی داهاتوودا ئەگەر هەیە نیو پلەی تر بەرز بێتەوە، واتە بگاتە 17 پلەی سەدی، کە ئەمەش بۆ خۆی بێگومان کاریگەریەکانی گەورەتر دەبێت. ئێستا چەند کاریگەری هەیە، لە داهاتوودا کە پلەی گەرمی بگاتە 17 پلە کاریگەریەکانی زیاتر دەبێت. دواتر لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ دەکەین و پسپۆڕێکی بواری ژینگە لەگەڵ ئێمەدا میوان دەبێت. لە یەکێکی تر لە بابەتەکاندا کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین باس لە زیرەکی دەستکرد یان بڵێین ژیری دەستکرد دەکەین و کاریگەریەکانی لەسەر مرۆڤایەتی، باس لە سوود و زیانەکانی دەکەین، بزانین سوودەکانی چی بووە. هەڵبەت زۆر باس لە سوودەکانی کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا باس لە زیانەکانی دەکەین کە دەوترێت بە تایبەت زانایان باس لەوە دەکەن کە کاریگەری گەورە و کاریگەری نەرێنی دەبێت لەسەر ژیان و لەسەر مرۆڤایەتی لە داهاتوودا، کە ئەگەر هەیە جێگەی مرۆڤەکان بگرێتەوە و زۆرێک لە پیشەکان مرۆڤ لە دەستی بدات لەبەر ئەوەی کە زیرەکی دەستکرد جێگەی مرۆڤ دەگرێتەوە. لەسەر ئەم بابەتەش دواتر بە وردی گفتوگۆ دەکەین. دەچینە لای بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان و دەچینە بڕگەی یەکەمی پرۆگرامەکە کە راپۆرتێکە تایبەت بە ژەمە خۆراکەکان بۆ دابەزاندنی کێش. هەڵبەت لەسەر ئاستی جیهانی ئێستا هاوڵاتیان یا بڵێ تاک هەوڵی ئەوە دەدات کە کێشی دابەزێنێ یان لە بۆی کە لە شولارێکی ڕێکیان هەبێ پەنا بۆ چەندین ڕێگا دەبات. یەکێک لەو ڕێگایانە کە لە ڕێگەی خۆراک و ڕێجیم کردنەوە یاخودۆ تا ئێستا ڕۆژووی زانستی هەیە، کیتۆ هەیە، بە هەر ڕێگەیەک بێ، بە تایبەتەوانی کە پەیوەندی بە خۆراکەوە هەیە، بابەتی نەشتەرگەریەکان نا، زیاتر ئێمە جەختەکەمان لەسەر ژەمە خۆراک و خۆراکەکانە، کە ئەو ژەمە خۆراکانەی کە دەتوانرێت لە ڕێگەیەوە بتوانێت کە کێشی لەش دابەزێنێت، با لەم ڕاپۆرتەدا کە ڕەوەز بۆی ئامادە کردوین بینەری بین. ڕژێمە خۆراکیەکان بۆ دابەزاندنی کێش لەلایەن پسپۆڕانەوە ڕێکخراوە و تێبینی ئەوە دەکرێت کە بڕێکی زۆر لە سەوزەکان لەناو لیستی خۆراکیەکاندا هەیە. ئەگەر ورد ببینەوە لە ڕژێمە خۆراکیەکانی کە بۆ دابەزاندنی کێش لەلایەن پسپۆڕانەوە ڕێکخراوە، تێبینی ئەوە دەکەین کە بڕێکی زۆر لە سەوزە لەناو لیستی خۆراکەکاندا هەیە و لەناو سەوزەواتەکانیشدا سەوزە ڕەنگاوڕەنگەکان وەک سەوزەی ڕەنگی سوور یاخود زەرد بوونیان هەیە. لەو چوارچێوەیەشدا پەیمانگای سکرێپسی ئەمریکی کە ناوەندەکەی لە واشنتۆنە لە ڕاپۆرتێکی تایبەت بە پاراستنی تەندروستی ژینگەی مرۆڤ ئاماژەی بۆ ئەوە کردووە میوە و سەوزەکان سوودی زۆریان بۆ لەشی مرۆڤ هەیە، بەڵام قەبارەی سوودەکانیان بەپێی ڕەنگەکانیان جیاوازە، لەوانە سەوز و سوور و زەرد. ڕاپۆرتەکە دەشڵێت، میوە سەوزەکان بۆ پەستانی خوێن و سوور و زەردەکانیش بۆ پاراستنی مرۆڤ لە نەخۆشیەکان سوودیان هەیە. هەروەها لە ڕاپۆرتەکەدا ئاماژە بەوەشکراوە، میوە و سەوزە ڕەنگ سەوزەکان دژە ئۆکسانیان تێدایە، یارمەتی ڕێکخستنی پەستانی خوێن دەدەن و هاوکات ئەو سەوزانە ڕیشاڵیان تێدایە. کە پرۆسەی هەرسکردن چالاک دەکەن و بڕێکی زۆر ئاسن و کالیسیۆم و مەگنسیۆمیان تێدایە کە کار بۆ ڕێکخستنی ئاستی شەکر لە خوێندا دەکەن و کاریش دەکەنە سەر تەندروستی پێست و ڕێگری لە وشک هەڵگەڕانی پێست دەکەن. هەروەها ڕاپۆرتەکە ئاماژەی بەوەشکردووە، سوودی میوەی سوور کار بۆ پاراستنی مرۆڤ لە چەند نەخۆشییەک دەکات بەهۆی دەوڵەمەندی دژە ئۆکسان، بەتایبەتی میوەی شیلک و توو و ترێی سوور و کە کاریش بۆ کەمکردنەوەی مەترسی تووشبوون بە سەکتەی مێشک و نەخۆشیەکانی دڵ دەکات، پارێزگاری لە پێست دەکات و هەروەها هەرچی میوەی سەوز و زەردە بڕێکی زۆر ڤیتامینات و ڕیشاڵیان تێدایە. بەهۆی دژە ئۆکسانەکانیان بەرگری لەش بەهێز دەکەن و یارمەتی زوو هەرسکردن دەدەن، بۆیە هەروەک لە ڕاپۆرتەکەی پەیمانگا ئەمریکیەکە ئاماژەی پێدراوە، سەرەڕای لێکچوونی میوە و سەوزەکان، بەڵام هەندێکیان سوودی زۆر زیاتریان هەیە، بە گشتیش پێویستە میوە وەکو سەوزە بە fresh ی بخورێت، بۆ ماوەیەکی دوورودرێژ هەڵنەگیرێت و بۆ ئەوەی سوودەکانی لەدەست نەدات. ئاژەڵ و باڵندەکان جوانیەکی تایبەت دەدەن بە سروشت و بە ژینگە جا توێژینەوەیەکی نوێ کراوە لەسەر ئاژەڵی مامۆس کە هاوکارمان ڕەوەز بۆی ئامادەکردوین با بزانین لەو توێژینەوەدا چی دەڵێت چی تازە هەیە دەربارەی ئاژەڵی مامۆس. شیکارێکی نوێ داتای بۆماوەیی ماموس زانیاری نوێ لەسەر سەردەمی سەهۆڵینی خێزانی فیلەکان ئاشکرا کردووە. بەپێی ڕۆژنامەی گاردیانی بەریتانی، ئەو زانیاریانەی کە توێژینەوەکە ئاشکرای کردووە بریتین لە وردەکاریەکانی قژی پڕ لە پەڵە و گورچیلە و گوێچکەکاندا. توێژەران ڕاشیانگەیاندووە، شریتی بۆماوەیی 23 مامۆستایان لەسەر بنەمای پاشماوەیی پارێزراو لە سڕبیا شیکردووەتەوە، دواتر بەراوردیان کردووە لەگەڵ شریتی بۆماوەیی 28 فیلی ئاسیا و ئەفریکای سەردەمی مۆدێرن. پسپۆڕی جیناتی پەرەسەندن لە سەنتەری بەردبووە کۆنەکان لە ستۆکۆڵم و یەکێک لە نووسەرانی باڵای توێژینەوە دەڵێت، ئەو ماموسانەی لە توێژینەوەکەماندا بوون کە نزیکەی 700,000 ساڵ بەر لە ئێستا ژیاون، ڕەنگە گوێچکەیان گەورەتر بووبێت و لە گوێچکەی فیلەکانی سەردەمی مۆدێرن. هەروەها توێژینەوە نوێیەکە دەریخستووە 92% گۆڕانکارییە ناوازەکان لە سەرەتای سەرهەڵدانی ماموسەوە دەرکەوتوون، لەگەڵ بەردەوامبوونی پەسەندکردنیان لە هەندێک تایبەتمەندیدا، بۆ نموونە پەڕەکانی ماموسەکان بەردەوام بوون لە پەڵە و گوێچکەکانیان بەردەوام بچووکتر بوون و بە تێپەڕبوونی کات. بەڵێ دەستەکەین بە گفتوگۆکردنی تەوەرەکانی ئەمڕۆمان و دەچینە تەوەری یەکەمی پرۆگرامەکە کە باس لە زیرەکی دەستکرد یان ژیری دەستکرد دەکەین کە زۆر باس لەوە دەکرێت کە کاریگەریەکی گەورەی هەیە لەسەر مرۆڤایەتی و لەسەر ژیانی مرۆڤەکان و هەندێک کەس بە خۆشحاڵیەوە تەماشای دەکەن و دەڵێن داهێنانێکە کە مرۆڤ داهێنانی تیادا کردو و کاریگەری باشی هەبووە لەسەر ژیانی مرۆڤ و مرۆڤایەتی بەڵام هەندێکی تر بە پێچەوانەوە وەکو مەترسیەک تەماشا دەکرێت و دەڵێن جێگەی مرۆڤ دەگرێتەوانێ و ئەگەر هەیە کە لە ساڵانی داهاتوودا یان بڵێن لە داهاتوودا کاریگەریەکەی بە شێوەیە بێ کە لە زۆرێک لە پیشەکانی مرۆڤ لە دەستی بدات و بە ڕێژەی 80% پیشەکان مرۆڤ لە دەستی بدات بەهۆی ژیری دەستکرد یان زیرەکی دەستکردەوە کە جێگەی مرۆڤەکان بگرێتەوە. جا ئێمە ئەمڕۆ لەم بەشەی پرۆگرامەکە باس لە سوود و زیانەکانی زیرەکی دەستکرد دەکەین لەسەر مرۆڤ و مرۆڤایەتی و بە تایبەت باس لە کاریگەریەکانی دەکەین لە بواری پەروەردە و کەرتی پەروەردەدا کە ئێستا بابەتێک یان لە چوارچێوەی زیرەکی دەستکردە بابەتی ChatGPT هەیە کە ئەم چاتە دەتوانی داواکاری لی هەبێ یاخود هەر پرسیارێکت لی هەبێ ئەو دەتوانێ بە شێوەیەکی زانستیانە یاخود وەڵامێکی زانستیانت بداتەوە. جا خوێندکاران وەکو ئەو کاتی کە داوایان لێ دەکرێت توێژینەوەی بکرێ راپۆرتێ بکرێ پەنا بۆ ئەم چاتە دەبەن و لە ڕێگەی ئەم چاتەوە. ڕاپۆرتەکە یاخود توێژینەوەکە ئەنجام دەدەن و پێشکەشی دەکەن کە بۆ خۆی لە بنەڕەتدا لە ڕابردووە توێژینەوەیەک کاتێکی زۆری ویستووە، سەرقاڵی و گەڕان و بەدواداچوونێکی زۆری ویستووە هەتا سەرچاوەی دەستکەوتووە، هەتا توێژینەوەکەی داڕشتووە، بەلایەنی کەم ڕەنگە مانگێک و بەرەو سەرەوەی پێچووبێ، بەڵام ئێستا لە ڕێگەی زیرەکی دەستکردەوە لە ماوەیەکی کەمدا دەتوانرێت کام توێژینەوەیت کە مەبەستت بێ بەدەستی بهێنی. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ مامۆستا سەردار عەبدوڵا کە بەڕێزیان مامۆستای زانکۆن و شارەزای بواری تەکنەلۆژین و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیە و لەگەڵ ئێمەدا ئامادەیە. بەڵام پێش ئەوەی کە دەست بە گفتوگۆکانمان بکەین و بچینە لای مامۆستا سەردار، ڕاپۆرتێکمان هەیە لەو بارەیەوە هەر تایبەت بە زیرەکی دەستکرد، با بەیەکەوە بینەری بین، دواتر دەست بە گفتوگۆکانمان ئەکەین. زیرەکی دەستکرد چۆن بە بەرنامە کاری لەسەر کراوە؟ زیرەکی دەستکرد تەنها وەهم و ترساندنە یان دەیەوێت هەموو جیهان بکات بە ڕۆبۆتگەرایی؟ شارەزایانی تەکنەلۆژی باس لە داگیرکاری دەکەن لە ڕێگەی جیهانی ڕۆبۆتگەرایی و گۆڕانی هەموو شتێک بۆ ئامێر. ئایا ئەمە ڕاستە؟ ئێمە لەم ڕاپۆرتەدا باس لە تۆقاندن و وەهمەکانی زیرەکی دەستکرد دەکەین لە زەمەنی سیاسەتی ئامێر و تەکنەلۆژیای ڕۆبۆتەکان بە پێی سیاسەت و ئامانجی وڵاتانی پێشکەوتوو. هەندێک لە شارەزایانی تەکنەلۆژیا دەڵێن ڕۆبۆت جێگا بە مرۆڤەکان لێژ دەکات لە سەرجەم بوارەکانی سیاسی و ئابووری و بازرگانی و پیشەسازی و ڕاگەیاندن. هەروەها 80% پیشەکان دەکەونە مەترسییەوە. هەندێک توێژینەوە باس لەوە دەکەن مرۆڤەکان 300 ملیۆن پیشە لەدەست دەدەن لە سەردەمی ڕۆبۆتە زیرەکەکان و تەکنەلۆژیای زیرەکی دەستکرد. بەڵام زۆر لێکۆڵینەوەی ورد هەیە کە کەمتر بڵاو دەکرێنەوە، ئەوانیش ڕێژەی سەرکەوتنی زیرەکی دەستکرد و ماوەکەی دەخەنە ژێر پرسیارەوە، لابەرئەوەی هەتا ئێستا نازانرێت زیرەکی دەستکرد دەتوانێت جێگای مرۆڤەکان بگرێتەوە یاخود تەنها یاریدەدەرێکە. جگە لەوەی فێڵەکانی بواری زیرەکی دەستکرد کەمتر باس دەکرێن، بەڵام ئەگەر بە وردی سەیر بکرێن و لێکۆڵینەوەی لەسەر بکرێت، فێڵەکانی بواری زیرەکی دەستکرد زۆر زیاترن کە لە پێناوی دەستکەوت و گەرمکردنی بازاڕی ڕۆبۆتگەرایی بڵاو ناکرێنەوە. بەڵێ، زیرەکی دەستکرد ئێستا تەنها یاریدەدەرێکە بۆ خێراکردن و ڕاییکردنی کاروبارەکان، بەڵام لە پێناوی کەمکردنەوەی ژمارەی دانیشتووان و دنیای ڕۆبۆتگەرایی پێی دەوترێت مرۆڤ. سەڕەڕای ئەوەی زیرەکی دەستکرد وا باس دەکرێت لە جیاتی مرۆڤ بیر دەکاتەوە و هەڵسوکەوت دەکات، بەڵام هیچ شتێک و هیچ تەکنەلۆژیایەک ناتوانێت ببێت بە مرۆڤێکی ڕاستەقینە و بەهاکەی هاوتای مرۆڤ بێت، بەتایبەت لە ڕووی کەلتووری و کۆمەڵایەتی و ژیانی ڕۆژانی مرۆڤەکان، کە ڕۆبۆتەکان ناتوانن درک بەوە بکەن دەبێت چۆن خۆیان بگونجێنن. فیلمی واڵی باسی زەوییەک دەکات کە تیایدا مرۆڤەکان تەنها دەژین و ناتوانن بەهایان هەبێت، بەهۆی شۆڕشی تەکنەلۆژی و ڕۆبۆتەکانەوە کاروبارەکان ڕادەپەڕێنن. بەڵام هەروا ئاسان نییە سینارۆی فیلمی واڵی بەم زووانە دووبارە ببێتەوە، لەبەرئەوەی بیری مرۆڤ زۆر لەوە گەورەترە کە لە ئامێرێکدا کۆ بکرێتەوە. بەڵێ دەستەکەین بە گفتوگۆکردن لەسەر بابەتەکە و دەچینە لای مامۆستا سەردار. مامۆستا سەردار سڵاو لێ بێت، بەیانیت باش، سوپاس بۆ ئامادەبوون و بەشداریکردن لە بەرنمەکەدا. هەڵبەت لەسەر زیرەکی دەستکرد لە راپۆرتەکەدا هەندێک زانیاری خرابۆ ڕوو، جا پێم خۆشە بەڕێزتان وەکو سەرەتایەک وەکو ناساندنێک بۆ زیرەکی دەستکرد، زیرەکی دەستکرد چیە و مەبەستمان لە AI یان ژیری دەستکرد چییە؟ سڵاو لە ئێوەش، بەیانیتان باش چنور خان. سوپاس بۆ ئەو بانگهێشتە، خۆشحاڵم کە ئەمڕۆ لە بەرنامەکەی بەڕێزتان تاوتوێی بابەتێکی هەنووکەیی دەکەین کە بریتییە لە AI. AI کە کورتکراوەی Artificial Intelligence ە، پێناسەیەکی زۆر سادە بریتییە لە پەرەپێدانی سیستەمەکانی کۆمپیوتەر بە جۆرێک کە بتوانن ئەو کردارانە ئەنجام بدەن کە لە ڕاستیدا توانای مرۆڤ، لێهاتوویی و هۆش و زیرەکی مرۆڤیان پێویستە. بەڵێ. ئەمە پێناسەیەکی زۆر سادەی AI ە. واتە لە ڕێی سیستەمێکی کۆمپیوتەرەوە تۆ بتوانی کردارگەلێک ئەنجام بدەی کە لە ڕاستیدا مرۆڤ تەنها دەتوانێت بیکا، بەڵام ئەم کۆمپیوتەرەش بتوانێت بیکا. ئەمەش بێگومان لە ڕێی زیرەکی دەستکردەوەیە کە ئێستا بۆتە بابەتێکی هەنووکەیی و گەرمی ڕۆژ لە ناو دنیای تەکنەلۆژیادا. بەڵێ باشە مامۆستا سەردار زیرەکی. ئەمە پێناسەیەکی زۆر سادە بەڵام زیاتریش زیاتریش لە خۆی دەگرێ بێگومان. بێگومان بێگومان کە بە زمانێکی سادەی بۆ بۆ هەموو چین و توێژێک ئەڵێ کە بە ئاسانی لە بابەتەکە بۆی هەمووی لێمان تێبگات. دروستە. مامۆستا سەردار زیرەکی دەستکرد بۆ ئێستە لە چەند بواردا کاری لەسەر دەکرێ یاخود تا کاریگەری هەیە و لە کام بواردا کاریگەریەکەی زەقترە یان کاریگەریەکەی زیاترە و لە چەند شوێن بەکارەهێنرێ، ئەو شوێنانەی کە زیرەکی دەستکردی زۆر تیا بەکارەهێنرێ کوێن؟ لە ڕاستیدا هەموو کایەکانی گرتۆتەوە بە شێوەیەکی گشتی، هەر وەکو بەڕێزت ئاماژەت پێدا کەرتی پەروەردە و خوێندنی باڵا و ئەوانە زیرەکی دەستکرد زۆر زۆر خۆی خزاندۆتە ناوی کە دێینە سەری. لە بیرمان نەچێت لە دونیای پیشەسازیدا هەموومان باش دەزانین کە ئێستا پیشەسازی ئۆتۆمبێل کاتێک کە سەیری کارگەیەک کارگەیەکی بەرهەمێنان بێت تێکبەستن بێت دەچیتە ناویەوە یان سەیری دەکەی لە لە ناو یوتیوب بێ لە هەر شوێنێک بێ سەیری ڤیدیۆیەک دەکەیت سەیر دەکەی ڕۆبۆتەکان پارچەکان تێک دەبەستن ئەمەش بێگومان هەمووی لە ڕێی AI ەوە زیرەک کراون و پرۆگرام کراون و ڕۆژانە ئیش و کارەکانی خۆیان دەکەن ئەمەش هەر لە بیرمان نەچێ یەکێکە لە زیانەکانی چونکە شوێنی مرۆڤی گرتۆتەوە. ئەمە یەکێکە لەو شتانەی کە زیرەکی دەستکرد بەهۆی ئەوەی کە ئەم کارە ڕۆژانە بەردەوام دووبارە دەبێتەوە دەزان ینی مرۆڤ زانیوێتی کە ئیشێکی دووبارەیە و دەتوانرێ بە ڕۆبۆت بکرێ لەوێ مرۆڤ نەهێشتراوە ڕۆبۆت دروست کراوە و ڕۆژانە بەبێ ئەوەی هەڵەیەکی زۆر زۆر بکرێ دەکرێ بڵێین zero با بڵێین سفر هەڵە دەکرێ بەردەوام پارچەکانی ئۆتۆمبیلەکان تێک دەبەسترێ بۆی زۆر لەسەر بابەتی ئۆتۆمبیل و پیشەسازی نەمێنینەوە کەرتی تەندروستیش بە هەمان شێواز AI کاریگەری لێکردووە چونکە لەوێش بە هەمان شێواز ئامێرە تەندروستیەکان پشتبەستون بە AI و بێگومان لە دۆزینەوەی دەرمانی نوێ AI کاریگەری خۆی هەیە و چەندین بواری تریش، لە بیرمان نەچێ هەر لە بواری ئۆتۆمبێلدا ئێستا سەیارەی و ئۆتۆمبێلی خۆلێخوڕمان هەیە. نمونەی زیندوومان تێسلەیە کە بەبێ ئەوەی کەسێک لێی بخوڕێ دەتوانێ خۆی خۆی لێ بخوڕێ. ئەمەش هەمووی بەهۆی ئەوەی کە computer vision واتە بینایی کۆمپیوتەر و machine learning و بە بڵێین فێربوونی ئامێری و هەموو ئەمانەی تێدا بەکار هاتووە خۆی دەزانێت چ شتێکی دێتە بەردەم ڕێگا دەبڕێ و ئەمانە و گشت بوارەکانی تریش لە بوارەکانی دیکەدا بێگومان AI خۆی خزاندوتە ناوی و بە جۆرێک لە جۆرەکان کاریگەری لە بوارەکانی کەش کردووە. ئەو وڵاتانەی کە پێشەنگن لە داهێنان لە زیرەکی دەستکردا کام وڵاتانە زیاتر؟ بە گشتی ڕکابەرێکی زۆر زۆر هەیە بەڕاستی بە تایبەتی ئەمریکا کە کۆمپانیا زەبەلاحەکان لەوێن مایکرۆسۆفتە گووگڵە، ئەپڵە، ئەمانە لەوێن، بەڵام بەڕاستی لەو نێوەندەدا کۆمپانیا چینییەکانیش ڕکابەرێکی باش دەکەن. لە چینیشەوە بە هەمان شێواز ژیری دەستکرد بەردەوام لە بەرەوپێشچووندایە. بە تایبەتی لە ئێستادا ئەوەی کە زۆر زۆر زەق بێ کۆمپانیای گووگڵ و مایکرۆسۆفت بەهۆی ئەوەی کە ئێستا ئەم chatbot انە زۆر زۆر باس و خواسیان لەسەرە ئەوان لە پێشەوەن. لەم دواییانەدا مایکرۆسۆفت chatbot ی خۆی بەردەست کرد و لە هەمان کاتدا گووگڵیش chatbot ی خۆی بەردەست کردووە و هەموویان تایبەتمەندی نایابیان هەن و هاوکارن بۆ مرۆڤ، بەڵام وەکو ئاماژەشی پێکرا بێگومان زیانی خۆشیان دەبێت کە دەکرێت لە ماوەی گفتوگۆکەمان ئاماژەی پێ بکەین. زیانەکانیش ئەکەین مامۆستا سەردار، بەس پێم خۆشە باس لەوەش بکەین کە باسمان لە داهێنانەکان کرد یاخود وڵاتانی کە پێشەنگن لە داهێنانی زیرەکی دەستکردا، بەڵام ئەگەر باس لە هەرێمی کوردستان کەین یان بڵێین لە کوردستاندا زیرەکی دەستکرد لە چ ئاستێکدایە یان چ لە ڕووی بەکارهێنانەوە ئێستا ئێمە لە چ ئاستێکداین بۆ بەکارهێنانی زیرەکی دەستکرد و چ لە ڕووی داهێنان و دروستکردنیەوە؟ لە ڕاستیدا لەبەرئەوەی کە لە کۆی زانکۆکان بەشی زانستی کۆمپیوتەر هەیە، بەشی ئەندازیاری کۆمپیوتەر هەیە، پێم وایە ئەوانیش بە هەمان شێواز سوودیان لێ وەرگرتووە، چونکە ساڵانە لە پێشەنگاکانیان شتگەلێک دەبینین کە بۆ نمونە ڕۆبۆتگەلێک دروست کراوە و پرۆگرام کراوە و کۆمەڵێک کاری پێ دەکرێ، ئەمەش هەر لە ڕێی ژیری دەستکردەوەیە، واتە شتێک نییە هەر لە خۆیەوە ئیشەکان بکات، لە ڕێی ژیری دەستکردەوە بە بڵێین ڕێنمایی پێ دەدرێ بەم ئامێرە، بەم ڕۆبۆتەی کە دروستی دەکەن. دەکرێ بڵێین زۆر لە سەرەتاداین، ئێمە زیاتر بەکارهێنەرین وەک لەوەی کە چۆن بڵێی پەرەپێدەر بین. لێرە زیاتر خەڵک وەکو بەکارهێنان بەکاری دێنێ. ئەوەتا ئەم ماوەیە دڵنیام بەڕێزیشت بیستووتە. خەڵکێک لەبەرەوەی سناپچات زۆر بەکاردێنێ یەک bot ی سادە لەناو سناپچات زیاد بووبوو خەڵک هەموو زراوی چووبوو بە جۆرێ لە جۆرەکان وایان زانی بوو شتێک هاتۆتە ناو سناپچاتەکەی و زانیاریەکانی دەبا کە ئەمە هیچ بنچینەیەکی نەبوو تەنها سناپچات بۆ خۆی زیادی کردووە بۆی کە یارمەتی خەڵک بدا. ڕۆژانە گەر کەسێک نەبوو قسەی لەگە بکا یان پێویستی بە زانیاریەک بوو هەر لەناو سناپچاتەوە لە ڕێگەی ئەم bot ەی ناو سناپچاتەوە زانیاریەکان بەدەست بێنێ. جا ئەگەر ئێستا باس لەوە بکەین مامۆستا سەردار زیرەکی دەستکرد بۆ ئەم قۆناغەی ئێستا دەتوانین بڵێین جێگەی مەترسیە یاخود ئەوەتا یارمەتیە یان بڵێین لایەنی ئەرێنی زیاترە یاخود لایەنی نەرێنی دواتر بینە سەر لایەنەکانیشی. لە ڕاستیدا دەکرێ بڵێین هەردووکی بۆ نموونە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد لە بواری کە دەکرێ بڵێم هاوتەریب بەیەکەوە دەڕۆن بۆ لەبەرەوەی ئێستا لە ناو کەرتی خوێندن مامۆستایەک دەتوانێت سوودی زۆری لێوەربگرێ بۆ ئامادەکردنی وانەکانی باشە بەڵام دەکرێ ئەگەر ئەرکێک بە خوێندکارێک بدەیت خوێندکارەکە هیچ خۆی ماندوو نەکا ڕاستەوخۆ لە ڕێی chatbot ێکی وەکو chatbot ی ChatGPT بێ یان Bard بێ یان هەر chatbot ێکی تر بێ بە پرسیار لێکردن و داوا لێکردنی ڕاستەوخۆ ئەرکەکەی بۆ ئامادە بکا و بینێرێ بۆ مامۆستاکە. لێرەدا شتێک هەیە پێی دەوترێ creativity، creativity نامێنێ واتە داهێنان و ئەمانە هیچ لە لای خوێندکار بوونی نامێنێ و دەکرێ بڵێین ئەمە لایەنێکی خراپێتی. لە لایەکی دیکەوە بۆ نمونە سوودێکی بە مامۆستاکە گەیاندووە لە ئامادەکردنێکی باشی بۆ وانەکەی. بە پێچەوانەشەوە بە هەمان شێواز کاریگەری لە مامۆستاکەش دەکات. لەوانەیە مامۆستاکە هیچ خۆی ماندوو نەکا، تەنها پێی بڵێ بڵێ بەیانی وانەیەکی کاتژمێریم هەیە باسی ئەم شتانە دەکەم ئەگەر lesson plan ێکم بدەیتێ ها بۆ نمونە پلانی وانەکەم بدەیتێ هەر بە خولەکێک پلانی وانەکەی دەداتێ لێرەش داهێنانی مامۆستاکە بەڕاستی ئەوتۆ نامێنێ تەنها ئەوەندە نەبێ سبەی لەناو وانەکەدا دەبێ خۆی وانەکە پێشکێش کا، ڕۆبۆتێکی لێ نیە لە جیاتی ئەو وانەکە پێشکێش کا. بەڵێ باشە مامۆستا سەردار لەو کاتەیە کە خوێندکارەکە لە ChatGPT ئەوانێ ئەم ئەم زانیاریان یاخود ئەم ڕاپۆرتە ئەم توێژینەوەیە بە ئامادەکراوی لە ماوەیەکی کەمە بەدەستی دێنێت و دەیبا پێشکەشی مامۆستاکەی دەکات دواتر بە ڕێگەیەکی تر دەتوانرێت هەست بەوە بکرێت یان دەستنیشانی ئەوە بکرێت کە ئەم ڕاپۆرتەی لە ChatGPT یەوانێ وەرگرتووە و خۆی پێوە هیلاک نەکردووە سەرقاڵ نەبووە پێوەی؟ بە جۆرێک لە جۆرەکان بێگومان مامۆستاکە دەتوانێت هەست پێ بکات کە ئەمە ئیشی خوێندکارەکە نییە، بەڵام دەشتوانێ داوا لە chatbot ەکە بکاتەوە بڵێ ئەم نووسینە هی تۆیە، ئەتۆ generate ت کردووە و دروستت کردووە، لەبەرئەوەی chatbot ەکان AI ین واتە زیرەکن و لە ڕێی machine learning ەوە بە جۆرە لە جۆرەکان فێر دەبن، دەزانێت کە ئەم نووسینە نووسینی ئەوە. بۆیە گەر مامۆستاکە بچێت تەنها پرسیاری ئەوەی لێ بکات بنووسێ بۆ نموونە ئەگەر بە ئینگلیزی پرسیار بکات Did you write the following ئەمەی خوارەوە تۆ نووسیوتە نووسینەکەشی بداتێ ڕاستەخۆ دەڵێ بەڵێ من ئەم نووسینەم generate کردووە. هەرچەندە لە بیریشمان نەچێ مەرجیش نییە 100% chatbot ەکان زانیاری دروست بدەن. چونکە جاری وایە زانیاری سەیر دەدەن. بۆ منە لەم چەند ڕۆژی ڕابردوودا بابەتێک بوو بۆ باسی با بڵێین پێگە تەکنەلۆژیەکان، کەسێک پرسیاری ئەوەی کردبوو کە لە وشەی ketchup چەند پیتی E هەیە. ChatGPT دەیوت هیچ پیتێک نییە یان بۆ منە دوو پیت هەیە لە کاتێدا یەک پیت هەیە. لە Bard ی گوگڵیان پرسی بوو دەیوت هەر هیچ نییە هیچ letter ێک نییە تەنانەت ئەگەر لەگەڵیشی بەردەوام دەبووی دەدوت ئەی ئەوە نی لە دوای K E هەیە دەیوت نییە مەبەستم لەوەیە کە مەرج نییە 100% زانیاریەکانی با بڵێن دروست بن بەڵام بە شێوەیەکی گشتی زانیاری زۆر زۆر ڕێک و پێک و گونجاو دەدات. مامۆستا لەو کاتەیە کە زانیاریەکی نادروست دەدات بڵێ ئەو ئەو چاتانە کە زانیاریەکی نادروست دەدات دەکرێ خەلەلەکە لە پرۆگرامەکەوە هەبێ لە چاتەکەوە بێ یان لە شێوازی پرسیارکردنی ئەو کەسەی کە داواکاریەکە پێشکەشەکا ئەوەش ڕۆڵە بینێ کە چۆنێتی پرسیارکردن و شێوازی پرسیارەکە. بێگومان شێوازی پرسیارەکەش دەور دەبینێ و لە هەمان کاتیشدا ئەم chatbot ە کە دیزاین کراوە لەسەر language با بڵێین مۆدێلێکی گەورەی زمان با بڵێین داتایەکی زۆری زمان ڕاهێنرانی ڕاهێناوی پێکراوە با بڵێین ڕاهێنانەکەی کە پێکراوە لەوانەیە بە جۆر لە جۆرەکان ئەم ڕاهێنانە هەر بە نادروستی کرابێ یعنی هەردوولا بوونی هەیە شێوازی پرسیارکردنەکە دەکرێ هەڵە بێ و لە هەمان کاتیشدا دەکرێ ئەو زانیاریەی کە ئەو لەلایەتی یان ئەو پرسیارەی کە لێی کراوە ئەو زانیاریە بە جۆرە لە جۆرەکان لە داتاکانی دەست بخا و پێشکەشی تۆی بکا وەکو بەکارهێنەر ئیتر ئێستا بۆ منە گوگل و لە هەمان کاتدا ChatGPT یش کاتێک کە زانیاریی هەڵە هەست پێ دەکەی feedback ی هەیە دەتوانی feedback ی پێ بدەی بەڵکە ئەوان ئیشی لەسەر دەکەن و چارەسەری دەکەن. جیاوازی گووگڵ لەگەڵ ChatGPT یا چییە مامۆستا سەردار کاتێک کە داوای بابەتێک دەکەی یاخود داوای زانیاریەکەکەی چ جیاوازیەکیان هەیە؟ لە ڕاستیدا دوو با بڵێین chatbot ی جیاوازن. ChatGPT کۆمپانیای OpenAI پەرەی پێداوە بە هاوبەشی لەگەڵ مایکرۆسۆفت. هەرچی ئەوەی گووگڵە کە ناوی Bard ە، گووگڵ خۆی پەرەی پێداوە و هەریەکەیان دوو با بڵێین داتای زمانی جیاوازن. دەکرێت شێوازی ئەلگۆریتمەکانیشیان جیاواز بێ. لە ڕاستیدا کە پرسیاریان لێ دەکەی پرسیارەکانیان با بڵێین وەڵامەکانیان بە شێوازی جیاواز دەدەنەوە. شێوازی جیاواز بە واتایەکی تر بڵێین داڕشتنەکەیان جیاوازە. بۆ نمونە ئێستا گەر بڕۆی ئەگەر یەک پرسیار لە هەردووکیان بکەیت لەوان جیاواز وەڵام تەیاتەوە بەڵام لەسەر بنەمایەکی زانستی و وەڵامێکی دروستە. بێگومان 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 بۆ نمونە کە لەسەر کوردستان لێی پرسی مەرج نیە هەمان پەڕەگراف لە هەردووک با بڵێین chat bot ەکە بدۆزیتەوە لەوانەیە بە شێوازی ئینگلیزیەکی جیاوازتر هەر باسی کوردستان بۆ بکا ئەوەی تریش هەر باسی کوردستان بەڵام زانیاریەکان دروست بن. جا باشە مامۆستا سەردار لەو حاڵەتەیا کە من باسی ئەوەم کرد کە ئەگەر یەک پرسیار لە دوو چاتی جیاواز بکرێ بەڕێزتان ئاماژەتان پێدا کە وەڵامەکان جیاواز دەبن بەڵام هەر هەمان بنەمای زانستی هەیە ئەی لە بابەتی توێژینەوەکانە بە تایبەت بۆ خوێندکارەکان کە ئاماژەت پێدا وتێ لە ڕێگەی ChatGPT یەوانێ بە ئاسانی توێژینەوەکانیان دەستەکەوێت ئەگەر دوو خوێندکار هەمان داواکاری پێشکەش کەن بە ChatGPT ئەو کاتە چاتەکە هەمان وەڵامی ئەبێ یان هەمان توێژینەوە بۆ هەردوو خوێندکارەکە یان جیاواز ئەبێ ناوەڕۆکەکەی و بابەتەکان؟ تەنانەت نا پرسیارێکی زۆر جوان بوو تەنانەت خودی خودی چا یەک چا بۆ نمونە ئەگەر پرسیار یەک پرسیار لە ChatGPT بکەین لەوانەیە بۆ نمونە چەندین وەڵام بتوانێت بدا بۆ یەک جۆر پرسیار هەر خودی خۆی کە پرسیارێکی لێ دەکەی کە وەڵامێکی دایەوە دوگمەیەکی لێیە Regenerate Response ی تێدایە دەڵێ ئەمن بۆ من ئەو وەڵامەم بە دڵ نییە لێ دەی وەڵامێکی کە دەداتێ وەڵامێکی تر دووی تر سێی تر چواری تر وەڵامی جیاواز دەدا بۆ نمونە خوێندکارێک دەتوانێ پرسیارێ بکا و وەڵامێک دەست بخا کە بەدڵی نەبوو داوای وەڵامێکی کە بکا دەیداتێ داوای وەڵامێکی کە بکا دەیداتێ یعنی ئەم chatbot انە وەکو مرۆڤ بە شێوەی بە بڵێین وا دیزاین کراون و ڕاهێنانیان پێکراوە کە لە شێوەی conversation واتە گفتوگۆ لەگەڵ مرۆڤەکە گفتوگۆ دەکەن. بۆ نمونە پێی بڵێ بڵێم وەڵامم بە دڵ نییە یان وەڵامەکە کورتە درێژتری دەکا، وەڵامەکە ئینگلیزیەکەی بۆ نمونە ئەگەر ئاستی زۆر بەرز بێ دەتوانی بڵێ ئینگلیزیەکەم بۆ سادەتر کەوە هەموو ئەمانەی تێدایە. بەڵام مەرج نییە ئەو پرسیارەی کە لە ChatGPT دەکەی کە وەڵامی وەڵامێکت دەداتەوە هەمان وەڵام لە chatbot ەکەی گووگڵ دەست بکەوێت بەڵام دەکرێت هەردووکیان پشتبەستوو بە سەرچاوەی جیاواز بن. بەڵێ یەک بنەمای زانستیانە. کە وەڵاممان دەداتەوە ئە تەنانەت ئەوەی گووگڵ هەر بۆ خۆی لەگەڵ ئەوەی کە وەڵامێکت دەداتێ سێ چوار draft ی تریشت دەداتێ واتە سێ چوار ڕەشنووسی ترت دەداتێ دەڵێت کامەیانت بەدڵە بۆ خۆت هەڵیبژێرە کۆپی کە و بەکاری بێنە. بەڵێ کەواتە ئەمە هۆکارێکە بۆی کە خوێندکاران زیاتر پشت بەم چاتە دەبەستن بۆ ڕاپۆرت و توێژینەوەکانیان لەبەرەوەی کە کاتێک کە توێژینەوەیەک تیا تێ چاتەکە توێژینەوەی خوێندکارێک لە خوێندکارێکی تر ناچێت و کەمتر ئەستی پێکرێ. زۆر زۆر زەحمەتە تەنها ئەوە نەبێ گەر مامۆستاکە خۆی توانا دیجیتاڵیەکانی بڵین توانای IT بەهێز بێ بەڵێ، بۆ نموونە من خوێندکاری خۆم ئاگادار کردووەتەوە وتومە ئەم ئیمەیڵەی کە بۆ منت نووسیوە کە من داوای ئیمەیڵێکم لێ کردبێ فێری ئیمەیڵ نووسین و ئەم شتانەیان بکەم وتومە ئەو ئیمەیڵە خۆت نەتنووسیوە لە دوورەوە دیارە کە ئەمە chatbot ێک generate ی کردووە و حەز دەکەی بەیەکەوە وەرە پرسیاریشی لێ دەکەین دەڵێ من ئەم ئیمەیڵەم generate کردووە من دەمەوێ خۆت ئیمەیڵەکەم بۆ بنووسی. دووچاری ئەوە بوویت مامۆستا خۆت؟ خودی مامۆستاکە خوێندکارەکە. بەڵێ بەڵێ دووچاری بوومە و ئاساییشە ئەم شتە ڕوو دەدات و تەنانەت خۆشمان دەکرێ جاری وا هەیە کە دەبینەوە خوێندکار من خۆم ئێستا لە ناو خودی کۆرسێکی پەرەپێدانی توانای مامۆستادامە لە ڕووی وتنەوەی وانەی زمانی ئینگلیزی بۆ نمونە ئەم ماوەیە بە بڵین بەرپرسی خودی کۆرسەکە بە شێوەی بە بڵێین کۆرسەکە ئۆنلاینە ئاگەداری کردینەوە کە تکایە وەڵامی AI م ناوێ وەڵامی خۆتانم دەوێ وتی ئاساییە بەکاری دێنن بۆ وەرگرتنی بیرۆکە بەڵام ڕێک ئەو نووسینەی کە ئەو پێتان دەدا بۆم کۆپی مەکەن و بۆم paste مەکەن چونکە منیش دەزانم کە نووسینەکان هی خۆتانە یان هی خۆتان نیە. هەستی پێکرێ باشە مامۆستا سەردار کەم تا زۆر لە درێژەی تەوەرەکە باسمان لە سوودەکان کرد و زیانەکانی جا پێم خۆشە وردتر باس لە سوودەکانی بکەین دواترینە سەر زیانەکانی کە زیانەکانی لە بوارە گشتیەکاندا چین بەڵام سەرەتا لە سوودەکانەوە دەست پێ بکەین زیرەکی دەستکرد چ سوودێکی هەبوو بۆ مرۆڤایەتی؟ ئەگەر بەسوود لە ڕاستیدا ئەو سوودانەی کە ئێستا باسی دەکەم زۆربەی خەڵکی بە زیانیشی دەبینێ بەڵام سوودن بەدەست خۆمان نییە وەکو ئەو نمونەی کە هەر لە سەرەتای گفتوگۆکەمان هێنامەوە بڵێین و نەڵێین ناکرێ ئیشێک کە ڕۆژانە زۆر دووبارە دەبێتەوە پێویست بکات توانای مرۆڤی تێدا بە فیڕۆ بدرێ. بۆ نموونە وەکو باسم کرد لە کارگەیەکی بەرهەمێنانی ئۆتۆمبێل دەکرێ ئەم ڕیزەی کە پارچەکانی تێدا دەبەسترێ هەمووی ڕۆبۆت بیکا. ئەمە ئاسانکارییە و لە هەمان کاتدا کەمترین هەڵەی تێدەکەوێت چونکە دواجار ئۆتۆمبێلێک تێک دەبەسترێ سبەی دەچێتە سەر ڕێگاکان و مرۆڤ لێی دەخوڕێ. ناکرێ هەڵەی تێدا بێت. بۆیە لە ڕێی بێگومان کاتێکی زۆر زۆر دەگەڕێندرێتەوە و لە هەمان کاتدا لەوانەشە پارەیەکی زۆریش بۆ کۆمپانیاکە بگەڕێندرێتەوە، بەڵام ئەمە لە هەمان کاتدا زیانەکەی ئەوەیە کە مرۆڤەکان بێ ئیش دەبن. دروستە. ئەوە گرفتەکەیە، بەڵام ئەوە سوودە. سوودی دیکەمان هەیە، بۆ نموونە لەوانەیە لە چەندین دەزگا و کۆمپانیا چەندین کەس بڵێن چەندین فەرمانبەر و کارمەند هەبێ ڕۆژانە بەس داتا داخڵ کەن، داتا. بەڵێ. لە ڕاستیدا ئەمە هیچ پێویستی بە مرۆڤ نییە، AI دەتوانێت ئەو ئیشە بکا و دەشتوانێت بیانخاتە شوێنی دروستی خۆی لە ناو database ەکان و و تەنانەت دوایی ڕاپۆرتی دروست و ڕێکوپێکیشت بداتێ. باشە ئەمانە ئەو ئەو سوودانەن کە دەکرێت لە AI بیانکا و سوودی دیکەی زۆر زۆری دیکەمان هەیە بۆ نموونە وەکو باسم کرد لە بواری تەندروستیدا دەکرێت سوودی لێوەربگیرێ بۆ دۆزینەوەی دەرمانی پێویست بە تایبەتی بابەتی شێرپەنجە و ئەمانە کە دەکرێ AI سوودی لێوەربگرێ لەبەرئەوەی داتایەکی گەورەی زۆر لەبەردەستە ئێستا دەتوانرێ لەم هەموو سەرچاوانەوە بڕیاری دروست بدا بڵێ ئەم شتە گونجاوە ئەم شتە ناگونجاوە ئەمانە و چەندین شتی دیکە چونکە وەکو باسمان کرد AI بەوە ناسراوە کە دەتوانرێ بەکاربهێندرێ بۆ لە ڕووی decision making ەوە واتە بڕیاردان و لە بابەتە با بڵێین گرینگەکان. ئەمەش وای کردووە کە AI خۆی بخزێنێتە زۆربەی کایەکان و بەڕاستی سوودیشی هەبێت. لە بواری کەرتی پەروەردە و فێرکردنیش ئێمە وا بوو باسی هەندێک لە زیانەکانمان کرد، ئەو نموونانەمان هێناوە کە لەوانەیە خوێندکار بچێ ڕێک شتێکمان بۆ کۆپی کا، بەڵام لە ڕاستیدا خوێندکار دەتوانێ دابنیشێ خەریکی توێژینەوەکەی خۆی بێ، خۆی خەریکی نووسینی بێ، بەڵام لە تەنیشتیشیەوە سوود لە AI وەربگرێ بە پێدانی بیرۆکە، بە باشترکردنی نووسینەکانی، بۆ نموونە لەوانەیە من پەڕەگرافێک بنووسم ئەگەر بە زمانی ئینگلیزی بڵێین وەربگرین، چونکە chatbot ەکان خۆشبەختانە پاڵپشتی تەنها ئینگلیزی ناکەن، پاڵپشتی زمانگەلێکی زۆر زۆر دەکەن، لە ناویشیاندا کوردی، بەڵام بەداخەوە کوردییەکە زۆر زۆر باش نییە، دەتوانن دوایی بینەران خۆیان تاقی بکەنەوە کوردیەکە بەڕاستی باش نییە، بەڵام زمانەکانی دیکە باشن. بۆچی باش نییە مامۆستا سەردار؟ خوێندکار دەتوانێت بۆ نموونە. ئی ئەوەیە لەبەرئەوەی کە. هۆکارەکە ئەوەیە کە. بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ هۆکارەکەی ئەوەیە کە ئێمە کەمتر بە زمانی کوردی خۆمان داوای زانیاریمان کردو search مان کردو زیاتر زمانی لاتینی بەکارهاتوە خۆ زمانە بیانەکان بەکارهاتوە یان هۆکاری تری هەیە؟ هۆکارەکە ئەوەیە لەسەر ئینتەرنێت دەکرێت بڵێین داتای زمانی کوردی بە بەراورد بە زمانەکانی تر زۆر زۆر کەمە و لە هەمان کاتدا نەشتواندراوە کە با بڵێین ئەو زانیارانەی لەسەر ئینتەرنێتیش بەردەستە زانیاریی وەها بن کۆمپانیا زەبەلاحەکان وەکو مایکرۆسۆفت ئەوانە سوودی لێ وەربگرن تاوەکو ئەم chatbot انەی کە ئەوان هەیانە وا ڕایبێنن بتوانێت وەڵامی دروست بە کوردی بداتەوە. بەڵێ. کەمتر بە باشی لە کوردی دەگات یعنی زۆر زۆر خراپ لە کوردی دەگات هەردوو با بڵێین چات با بڵێین chatbot ەکان بە گشتی بە تایبەتی ئەوەی مایکرۆسۆفت من بیرمە ساڵانی زوو ئیشیان لەسەر وەرگرتنی داتای کوردی دەکرد بەداخەوە کە زۆر خەڵک تێیدا بەشدار بوو کوردیشی نەدەزانی وەرگێڕانی دەکرد بۆ مایکرۆسۆفت و ئەمەش وای کردووە کاتێک کە بە کوردی پرسیاری لێ دەکەی دەڵێی کوردییەکە کەسێکی دیکەیە فێری زمانی کوردی بووە نەک کوردیەکی دروست بێ بەڕاستی. بەڵێ باشە مامۆستا سەردار لە بابەتی زیانەکانە باسمان لەوە کرد کە ئەگەری ئەوەی هەیە کە جێگەی مرۆڤەکان بگرێتەوە یاخود مرۆڤ بەشێکی پیشەکانی لە دەست بدات چیتر کاریگەری لا بڵێ لایەنی نەرێنی هەیە لەسەر ژیان و لەسەر مرۆڤایەتی چ زیانێکی تری هەیە؟ لە ڕاستیدا یەکێک لەوانەی کە بەردەوام پێشبینی کراوە ئەوەیە کە دەکرێت ڕۆژێک لە ڕۆژان ڕۆبەتگەلێک بە AI بەهێز بکرێ کە بتوانێ خۆی بڕیار بدات و لەگەڵ مرۆڤەکان بە جۆرە لە جۆرەکان ژیان بکا کە ئەو کاتە ئەگەر مەگەر وا پڕۆگرام کرابێ کە بڕیاری نادروست با بڵێین نەدات، ئەگەر نا لەوانەیە شەڕ لەگە مرۆڤەکان بکا، زیان بە مرۆڤەکان بگەیەنێ و لە ماوەی ڕابردوودا چەندین فیلمیش بەرهەم هێنراوە لەسەر زیانەکانی دەکرێ بڵێین ڕۆبۆتەکان و AI. ئەو بڕیاردانەی کە باسێکەیت مامۆستا سەردار هەر لە ژێر سەرپەرشتی مرۆڤدا دەبێت ئەو پڕۆگرامی دەکات یاخود ئەوەتا لە ژێر دەستی مرۆڤ دەرەچێت و خۆی بڕیارەدا؟ وەکو باسمان کرد ئێستا بۆ نمونە chatbot ی ChatGPT کاتێک دەڕۆی پرسیاری شتی نایاسایی لێ دەکەی ڕاستەوخۆ هەوڵ دەدات دوورت بخاتەوە لەو بابەتە چونکە ئەم پرۆگرامە وا ڕاهێنانی پێکراوە کە پاڵپشتی مرۆڤ نەکات لەم شتانەی کە نایاسایین نائەخلاقین شتی نادروستن. باشە ئەگەر بێت و ئاوا ئیشی لەسەر بکرێ لەوانەیە کەمتر زیانی هەبێ بەڵام ئایا سبەی ئەم ژیری دەستکردە کە دەکەوێتە دەست مرۆڤەکان هەموو مرۆڤەکان هەمان ئاراستەیان هەیە بەرامبەر بە ژیان بە واتایەکی تر بڵێین هەموویان دەیانەوێ ژیان بەرەو باشتر ببەن لەوانەیە خەڵکێک بیەوێ مرۆڤایەتی تێک بدا سوود لە AI وەربگرێ و ڕۆبۆتگەلێک دروست بکا بۆ ئەوەی بیخاتە ناو با بڵێین کۆمەڵگا و زیان بە مرۆڤەکان بگەیەنێ سبەی. تەنانەت لە بیرمان نەچێ AI کاریگەرییەکی زۆر زۆریشی هەبووە لە بواری جەنگیدا. بۆ خۆت باش دەزانی کە ئەم ئامێرە جەنگیانەی دروست دەکرێن هەر ئەوە نییە بە تایبەتی ئەوانەی کە ئەلیکترۆنین هەر ئەوە نییە لە خۆیەوە دروست بکرێن ئەوانیش پاڵپشتن بە AI و لە ڕێی پرۆگرامی کۆمپیوتەرەوە ڕاهێنانیان پێ دەکرێت. ئەم مووشەکانەی کە بە پێی با بڵێین بە خواستی خۆیان ئاراستەی دەکەن، ئەمانەش بێگومان هەر AI و کۆمپیوتەرە دەیهێنێ و دەیبا و لە کوێ مەبەستی بێ دەیتەقێنێتەوە ئەمانە و چەندین شتی دیکە. دەکرێ بڵێین ئەمانە زیانن و دەکرێ بۆ ئەم قۆناغەی ئێستا یان لە داهاتووە هیچ زیرەکێکی دەستکرد هەیە کە بتوانێت مێشکی مرۆڤەکان بخوێنێتەوانێ یان بزانێ کە ئەو کەسەی کە بەکاریێنێ یاخود ئەو کەسەی بەرامبەرێتی بیرۆکەی چۆنە یا بیری بۆ چی ئەچێت و بیر لە چی ئەکاتەوە لەو قۆناغەدا نیە ئەکرێ بگاتەوە قۆناغە؟ من پێشبینی هەموو شتێک دەکەم چونکە دواجار کە ئێستا گەشتۆتە ئەوەی chatbot ێکی ئاسایی وەکو مرۆڤ قسەت لەگە بکات و لێت تێبگات دەکرێ بگاتە ئاستی ئەوەش کە ڕۆژێک لە ڕۆژان زیاتر بەرەو پێش بچێ ئەمە چونکە ئەمە شتێکی ئاشکرایە کە هەرچی کۆمپانیا گەورەکانی وەکو مایکرۆسۆفت و گووگڵ و ئەپڵە و تەنانەت کۆمپانیا چینییەکانیش وەکو هواوەی و ئەمانە بەردەوام ئەوەیان هەیە بە بڵێین تاقیگەی پێشکەوتویان هەیە کە ئەندازیاری زۆر زۆر زیرەک و لێهاتوویشیان تێدا دەکەن. لەم تاقیگانەدا شتی زۆر زۆر جیاواز تاقی دەکرێتەوە و لە پەرەپێداندان و دڵنیاش بن کە ئەم شتانە دێنە ئاراوە ڕۆژێک لە ڕۆژان بەڵام مەرج نییە ئەم پێشبینیانەی کە ئێستا ئێمە کردمانن بۆ نمونە بەیانی ڕووبدەن، ساڵێکی کە ڕووبدەن، دە ساڵی تر ڕووبدەن، دەکرێ لە داهاتوویەکی نزیک بێ، دەکرێ لە داهاتێکی دوور بێ بەڕاستی. باشە زۆر باسمان لەوە کرد کە ڕۆبۆتەکان یاخود زیرەکی دەستکرد و ژیری دەستکرد لە زۆربەی بوارەکانا توانیوێتی جێگەی مرۆڤ بگرێتەوە. ئەی لە چ بوارێکا یا لە چ کاتێکدا لە چ شتێکدا زیرەکی دەستکرد ناتوانێ پێشی مرۆڤ باتەوە؟ لە چ شتێکا مرۆڤ لە پێش زیرەکی دەستکردەوەیە؟ ڕاستیدا زۆر زۆر شت هەن بۆ نمونە ئێستا تا ئەو خولەکە نەتوانراوە مامۆستایەک بۆ منە ڕۆبۆتێکە ببێتە ناو پۆل و وەکو مامۆستایەک کارلێک لەگەڵ خوێندکارەکان بکە ئەوە هەر نمونەیەکی زیندوو ناتوانێت بۆ نمونە بێت شوێنی من بگرێتەوە بۆ لەبەرەوەی ئەمن لە ڕووی emotional ەوە لە ڕووی هەستەوە دەتوانم لەگە خوێندکارەکان تێکەڵ بم هەست بە مەعاناتیان بکەم و ئاگام لە هەڵسوکەوت و هەموو شتێکیان بێ بە کورتەکەی کارلێک لەگەڵ خوێندکارەکان بکەین لە کاتی وانە بە بڵێین وانەبێژیدا یان دکتۆرێک خۆتان باش دەزانن وایە لەوانەیە ئێستا ئامێرگەلێک هەبێ نەشتەرگەری پێ ئەنجام بدرێ بەڵام نەتوانراوە شوێنی دکتۆر بگیرێتەوە بە هیچ شێوازێک. تەنانەت ئێستا نمونەیەکی دیکەی زیندوو ئێمە دەڵێین ئۆتۆمبێلی خۆلێخوڕ هەیە بۆ خۆی خۆی لێ بخوڕێ بەڵام تا ئێستا نەتوانراوە و ئۆتۆمبێلێک دروست بکرێ لە هەموو سوچێک بتوانێ بڕوا و بەبێ ئەوەی مرۆڤی لەناودا بێ. بەڵێ. باشە بەڵام هەیە بۆ نمونە هەیە لەسەر ڕێگا دیارەکانی ئەمریکا و لە ئەڵمانیا ئەمانە لەبەرەوەی ڕێگاکەش وا دیزاین کراوە ئەم جۆرە ئۆتۆمبێلەی لەسەر بێ بۆ خۆی دەڕوات و شۆفێرەکە دەتوانێت لە ناو ئۆتۆمبێلەکەیدا بخەوێ بەڕاستی. باشە مامۆستا سەردار. بۆ خۆی دەڕوات و هەموو شتێک هەست پێ دەکا. ڕۆژانە گوێمان لە لە دەستەواژەیەکە بێ یان لە شتێکە بێ لە بابەتی زیرەکی دەستکرددا کە پێی دەڵێن deepfake، deepfake چییە؟ چی ئەگرێتەوە؟ کاری چییە؟ چی دەکات؟ ببورن تێنەگەیشتم ببورن. deepfake کە زۆر جار باس دەکرێ بڵێ ئەم ئەم دەستەواژەیە لە ناو خەڵکا باس دەکرێ لە deepfake تێگەیشتم بەڵێ بەڵێ. لە زیرەکی دەستکرددا ئەمە چییە و چی دەکات؟ چۆن ئەکرێت؟ کاری چییە؟ ئەم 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 deepfake ە ئێستا لەبەرئەوەی بەڵێ. بۆ نمونە ئێستا لەسەر ئینتەرنێتیش بەردەستە، دەچیتە ناو وێبسایت گەلێکەوە چەندین دەموچاوی مرۆڤەکان بەردەستن و تەنانەت دەتوانی دەموچاوی دیکەشی پێ بدەی بۆ نمونە بە زمانی کوردی قسەی پێ بکەی بۆ نمونە سەرۆکێکی وڵاتێک دێنی چاویشی دەجوڵێ و دەموچاویشی دەجوڵێ و دەمیشی دەجوڵێ و دەتوانی بە ناوی ئەوەوە قسەی پێ بکەی بەڵام بە شێوەیەکی گشتی هەستیان پێ دەکرێت کە deep fake ن. یانی هەر ناوی خۆشی بەخۆی وەیە ئەوە نیە بۆ نموونە ڕاستەقینە وەکو مرۆڤ بێ چونکە لەوانەیە کە سەرنجی دەستی بدەیت لەگەڵ قسەکانی نێتەوە چونکە ئەم دەستە مەرج نییە لەگەڵ هەستەکانی بە نمونە کاتی قسەکردنی یەکانگیر بێ و هاوتەری بێ بەڕاستی ئەم deep fake ە گرفتێکی دروست کردو بەڕاستی جاری وا هەیە کە ئێستا دێمە سەر بابەتێکی کەش بەڕاستی دەمێ وەکو یەکێک لە زیانەکان باسی بکەم ئەم deep fake ە جاری وایە گرفتی بۆ خەڵک دروست کردووە، بەڵام ئەگەر کەسێک شارەزایەک لە بواری بە بڵێین IT و AI و ئەمانە سەیرێکی بکا و بە ئاسانی هەست پێ دەکا کە ئەمە شتێکی ڕاستەقینە نییە بەڵکو دروستکراوە لە ڕێی کۆمپیوتەرەوە. کەواتە لەم قۆناغەی ئێستا مامۆستا سەردار تا ئێستا نەتوانراوە زیرەکی دەستکرد هەستەکانی دەربڕێ؟ پێم وانییە وەکو مرۆڤ توانیبێتی، بەڵام توانیوێتی بە جۆرێ لە جۆرەکان لە مرۆڤ بگات لە ڕێگەی ئەم بابەتەی باسمان کرد، بابەتی Natural Language Processing هەیە، ئەو NLP کە ئەم chatbot انەی لەسەر بنیاتنراوە، بە شێوەیەکی سروشتیانە process ی زمان دەکات، کاتێک کە تۆ قسەی لەگەڵ دەکەی لێت تێدەگات، شتت بۆ ڕاست دەکاتەوە، تۆ دەتوانی پێی بڵێی بڵێ وەڵا من مەبەستم ئەوە نەبوو، مەبەستم ئەوە بوو، داوای لێبوردنت لێ دەکا، ئەها وەکو مرۆڤ دەتوانێ مامەڵەت لەگەڵ بکا، بەڵام هەستەکانی پێم وانیە بتوانێ دەرببڕێ وەکو مرۆڤ. دەست خۆش مامۆستا سەردار، ئەو خاڵەی کە باست کرد وتت بابەتێکی تر هەیە چێتە چوارچێوەی زیانەکانە با ببێتە کۆتایی تەوەرەکە و فەرموو. زۆر زۆریش گرنگ بوو با ئەمەش هەر ببێتە کۆتایی بەڕاستی بابەتی ئارتیستەکانمان هونەرمەندانمان کە بەڕاستی نیگەرانیکی زۆر زۆریان هەیە لە AI ئەویش AI ئێستا توانای هەیە وێنە دروست بکە. بەڵێ. بۆ نموونە داوایەکی لێ بکە بڵێ وێنەیەکم دەوێت گیانەوەرێک لەو شکڵە و لەو شێوازە لە فڵان شوێنە background ەکەی ئاوا بێ لە ماوەی چەند چرکەیەکی کەمدا یەک تابلۆی جوانت دەداتێ کە پێم وایە ئارتیستێک با بڵێین هونەرمەندێکی زۆر زۆر لێهاتوو بتوانێت دروستی بکا. ئەمەش وای کردووە هونەرمەندان بەڕاستی نیگەرانیان هەیە لە AI چونکە ئەوان دادەنیشن بە چەندین کاتژمێر تاوەکو تابلۆیەکی لەو شێوازە بەڕاستی دروست دەکەن. دروستە. ئەمەش ئێستا بۆ نمونە کۆمپانیای Adobe کە لە بواری ڤیدیۆ گرافی و وێنە و ئەمانەدا ئیش دەکا هەموومان ناوی Adobe Photoshop و Adobe Premiere و ئەوانەمان بیستووە ئێستا ژیری دەستکردی Adobe Firefly پەرە پێداوە لەگەڵ کۆمپانیای گوگڵ هەماهەنگی هەیە لە ڕێی Bard ەوە لە داهاتوو تەبعەن ئێستا بەردەست نییە لە داهاتوو لە ڕێی Bard ەوە پرسیار بکە بڵێ وێنەیەکم لەو شێوازە بۆ دروست کە لە ڕێی Adobe Firefly ەوە ڕێک وێنەکەت بۆ دروست دەکا بە جوانترین شێواز و بە quality ێکی زۆر زۆر بەرز. دەستەکانت خۆش بێ مامۆستا سەردار. لە زیانەکان چونکە بەڕاستی زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس بۆ تەواوی ڕوونکردنەوەکانت. بە پێچەوانەوە زۆر خۆشحاڵ بووم. زۆر زۆر سپاس سپاس بۆ مامۆستا سەردار عەبدوڵا کە بەڕێزیان مامۆستای زانکۆ شارەزای بواری تەکنەلۆجی و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵ ئێمەدا ئامادە بووی زۆر زۆر سپاس. بەڵێ خۆشەویستان دەچینە لایەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان کە بڕگەی دەنگی ڕەسەنە دەنگی ڕەسەنی ئەم جارەشمان هونەرمەند زیاد ئەسعەدە. عەزیزەکەی دوور وڵاتم ئەی هەناسەم ئەی ئاواتم من ئەزانم دڵت پڕە لە گلەی و بەسەرهاتم تا ئێستاش بە چاوی تۆ بە ئەشقێ بە ناوی تۆ ئەنووسم شعری ناسێ بۆ دڵی شکاوی تۆ تا ئێستاش بە چاوی تۆ بە ئەشقێ بە ناوی تۆ ئەنووسم شعری ناسێ بۆ دڵی شکاوی تۆ لەو ڕۆژەی کەوا تۆم بەجێ هێشتووە ئازاری عەشق و جوداییم چێشتووە لەو ڕۆژەی کە من لە تۆ دابڕاوم وەک ڕووبار. فرمێسک ئەرژێ لە چاوم بە گریان هەر ئەڵێم ئاخۆ کەی بێ هەر وەک جاران باوەشت بۆ من ببێتە قەڵای سەختی دڵداران. تا ئێستاش بە چاوی تۆ بە ئەشقێ بە ناوی تۆ ئەنووسم شیری ناسێ بۆ دڵی شکاوی تۆ تا ئێستاش بە چاوی تۆ بە ئەشقێ بە ناوی تۆ ئەنووسم شیری ناسێک بۆ دڵی شکاوی تۆ. گۆڕانکاریەکانی کەش و هەوا و کاریگەریەکانی لەم بەشی پرۆگرامەکەدا باس دەکەین و کاریگەریەکانی هەڵبەت لەسەر ئاستی نێودەوڵەتی لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لەسەر ئاستی ئێراق بە تایبەتی. پسپۆڕانی بواری کەشناسی و بواری ژینگە ئاماژە بەوە دەدەن کە ساڵ بە ساڵ گۆڕانکاریەکان لەسەر ناوچەکان بەگشتی کاریگەریەکانی زیاتر بە دەردەکەوێت و ماوەی ساڵانێکە کە دەبینی بوومەلەرزە وشکە ساڵی دیاردەکانی ئەمڵی دیاردە سروشتیەکان بەگشتی زۆر بەدی دەکرێت خۆڵبارین ئاگرکەوتنەوە لە دارستانەکان ڕۆچوونی زەوی بەرزبوونی پلەی گەرمی زۆر و نزمبوونەوەی بە شێوەیەکی نائاسایی کە پارساڵ نزمترین پلەی گەرما لە پێنجوێن تۆمار کران ناقس 25 پلەی سەدی بوو کە نزمترین پلە بووە کە تۆمار کراوە لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی هەرێمی کوردستان کە ڕێژەکانی بارانبارین گۆڕانکاری بەسەردا هاتووە. بڵێ بابەتی بەفربارینەکان یاخود جارەکانی بەفربارین گۆڕانکاری بەسەردا هاتووە لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر گۆڕانکاری بەسەردا هاتووە جا بۆ ئەم ساڵ ئەوەتا هەتا ئێستا پلەی گەرمی بە شێوەیەکی ئەوتۆ بەرز نەبۆتوانێ لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا یان بڵێ بە دیاریکراوی لە 24 کاژمێری ڕابردوودا شەپۆلێکی بارانبارین هەرێمی کوردستان و بە دیاریکراوی ناوچەی سلێمانی گرتەوە کە بەڕێوبەری کەشناسی بۆ بەلەرززانی سلێمانی ئاماری 24 ساعتی ڕابردووی ڕێژەی بارانبارینی خستە ڕوو کە 47 ملیم باران لە سنووری ناوچەی سلێمانی باریوە کە کۆی گشتی بۆ ئەم ساڵ ڕێژەی بارانبارین 781 ملیم بووە بۆ پار ساڵ هەتا ئەم بەروارە 433 ملیم باران باریوە. جا ئەمانەوێت لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین و لەسەر کاریگەریەکانی و لە هەمان کاتیشدا لەسەر چارەسەرەکان یا بڵێن هەنگاوەکان چی دەبێت بۆ ئەوەی کە چ لەسەر ئاستی نێودەوڵەتی چ لەسەر ئاستی عێراق و حکومەت بە شێوەیەکی گشتی هەنگاوەکان چی دەبن چارەسەرەکان چی دەبن و ئاستی هۆشیاری تاک لەم نێوەندەدا چ کاریگەریەکی دەبێت و چ ڕۆڵێکی دەبێت بۆی کە بتوانن کارێک بکەن هەنگاوێک بنێن بۆی کە ئەم کاریگەریانە یا بڵێ ڕوبەڕوی ئەم کاریگەریانە بنەوە کە لەسەر ناوچەکە بە دەرکەوتووە. لەسەر بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر علی محەممەد کە بەڕێزیان پسپۆڕی ژینگە و بەڕێوبەری سنتەری توێژینەوەی زانستی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. دکتۆر گیان بەیانیت باش. سەرچاوان. لە پێشەکیەکەش ئاماژەم بەوەدا کە ڕێژەی بارانبارین لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر زۆر گۆڕانکاری بەسەردا دێ. پار ساڵ زۆر باس لەوە دەکرا کە بەهارمان نەبوو لە زستانەوە لە وەرزێکی سارد یەکسەر چوینە وەرزێکی گەرم، بەڵام بۆ ئەم ساڵ ئەوە تا هەتا ئێسەش وا نزیکە بینەوە لە وەرزی هاوین هەر بارانبارینمان هەیە پلەی گەرمی بە شێوەیەک دانەبەزیوە بە شێوەیەک بەرز نەبۆتەوە بەراورد بە پارساڵ. ئەکرێت ئەم گۆڕانکاریانەی کەشوهەوا کاریگەری هەبێت لەسەر درێژبوونەوەی وەرزەکان؟ بە تەئکید ئەگەر تێبگەین لە گۆڕانی مەناخ فەرقی چییە جیاوازیەکی چییە لەگەڵ گۆڕانی کەشوهەوا، کەشوهەوا بۆ مودەیەکی کورتە شێ چەند هەفتەیە بخایەنێ چەند مانگێ بخایەنێ، عەفو ئاو هەوا، کەش و هەوا مەبەستمان پێی مەناخە یاخود گڵۆ climate change ە کە ئەشێ بۆ چەند ساڵێک بەردەوام بێ یاخو بۆ 10 ساڵ 20 ساڵ 30 ساڵ تا 100 ساڵ و بەرەو سەرتریش کەواتە بێ گۆڕانکاریەکەین بە تەئکید ئەو گۆڕانی مەناخەی کە ئێستا ئەو کەش و هەوای کە لە سەر ئاستی ڕووی دنیا ڕووی یاوە و زانایان دەرکیان پێ کردووە و ئێستەش کاریگەریەکانی دەرکەوتووە کاریگەری لەسەر کوردستانیش دەبێ یەکێ لەو کاریگەریانە و یەکێک لەو گۆڕانکاریانی کە ڕووی یاوە گۆڕانکاریە لە وەرزەکانە و لە نیسبەی بارانبارینە بالاخص لە عێراقیش کە عێراق یەکێکە لەو دە وڵاتەی کە لە لیستی سووردایە کە ئەتوانی بڵێی پلەی پێنجەمی بەرکەوتووە کە. ڕووبەڕووی وشکەساڵی ئەبێتەوە، ڕووبەڕووی کەمبارانی، بەرزبوونەوەی پلەی گەرما، ڕووبەڕووی بارینی خۆڵبارین و بە بیابانبوون، سوێربوونی خاک، کۆمەڵێک کێشە ڕووبەڕووی عێراق ئەبێتەوە لە ساڵانی ئایندە. ئەوەی کە ئێمە چاوەڕوانەکەین ئەویش هەمووی دەرەنجامی ئەو گۆڕانکارییە کە بەسەر مەناخ بە تێکڕای جیهان و عێراقیش بە تایبەتی هاتۆتەوە. ئەم خۆڵبارینە دکتۆر کە ئاماژەت پێدا پارساڵ زۆر زۆرمان هەبوو بەس ئەمساڵ خۆشبەختانە هەتا ئێستا ئەو ئەو زۆرە نییە ئەگەر هەیە بە درێژایی ئەم وەرزە و وەرز هاتنی وەرزی هاوین دووبارە و سێبارە بێتەوانێ. ئەگەرەکان لە هەموو کاتێکا کراوەیە چۆنکە ساڵ بە ساڵ وەکو وتمان ڕێژەی باران بارین کەمی کردووە پلەی گەرماکان زیادی کردووە ئەمەش هۆکارەکەی چییە خۆڵبارین هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ کەمی سەوزایی لە بیابانەکانی عێراقدا و نەبوونی بارانە و کەمبوونەوەی بارانە ئەو تەپوتۆزی ئەو کاریگەری ناوەڕاست و باشووری عێراقە لەسەر ئێمە بۆ زیاتر بەڵێ سووریاش هەیەی بەڵام باشووری عێراقە بە تایبەتی کە ئەو بڵین storm ە یاخود ئەو wave ە هەڵەکات و لێرە ئەنیشێت وەکو باران ئێمە تەوەقوعەکەین زیاتر کا چونکە تا ئێستا زیادی کردو زیاترەکە بەڵام لەو ئەچێ ساڵێ بۆ ساڵ بەپێی نیسبەی باران و دەرجەی حرارەت کەم بکات وەکو ساڵێکی تر نەبێت بەڵام ئەوەی کە تەوەقوع ئەکرێ بەڵێ بەرەو زیاد بوون ئەچێت. چارەسەرێکی دیاریکراوی هەیە تایبەت بە خۆڵبارین یاخود ئەویش گشتگیرە ئەبەسرێتەوە بە گۆڕانکارییەکانی کەشوهەوا؟ نە نە بەتەئکید ئەگەر مقارنەی کەین بە وڵاتی سین یاخود چەند وڵاتێکی ئەفەریقی سەیرەکەی هاتوون درەختێکی زۆریان چاندووە ئەمە کاتێک ئەم تۆ ئەم ڕوەکانە ئەچێنی ئەم درەختانە ئەچێنی ڕەگەکانی ئەو تەپ و تۆز و ئەو خۆڵە بەیەکەوە ئەبەستێتەوە بەڵێ ئەوە یەکێکە لە پلانەکان کە حکومەتی عێراق ئێستا لەسەر خەتووە و ئەشبێت ئیشی لەسەر کا کە ئەو zone ێکی سەوز یاخود پانتایەکی زۆری ئەو بیابانانە بکرێتە سەوزایی بۆ ئەوەی تەئسیرات و کاریگەری لەسەر وڵاتانی دراوسێ و ناوخۆی عێراقیش نەبێت. کاریگەریەکانی دکتۆر لەسەر وڵاتێکی پیشەساز یاخ وڵاتە پیشەسازیەکان کاریگەریەکانی لەسەر ئەوان زیاترە یاخو لەسەر وڵاتێکی وەکو ئێرە؟ مەبەستت پێی خۆڵبارینەکەیە یا مەبەستت پێی؟ بەگشتی گۆڕانکاریەکانی کەشوهەوا و کاریگەریەکانی. ڕەنگە زۆر جار باس لەوە بکرێت بڵێ خۆ وڵاتی ئێراق بە بەراورد بە وڵاتە پیشەسازیەکان کوا ئێمە ئەوەنە پیشەسازیمان زۆر پێشکەوتووە بۆ کاریگەری لەسەر ئێمە زیاترە و پێنجەمین وڵاتین لە ڕیزبەندیەکە کە کاریگەریەکانی لەسەر زیاتر بە دەرکەوتووە بە بەراورد بە وڵاتە پیشەسازیەکان. ئەگەر سەیری گۆی زەوی بکەین داپۆشراوە یاخود دەورە گیراوە بە بەرگە هەوایە کە پێڵن greenhouse gases چواردەوری زەوی گرتووە، هەر وڵاتێک لە هەر شوێنێکەوە یاخود هەر کەسێک یاخود هەر کارگەیەک کاتێک کە emission ی ئەو یاخود بەرهەمی هەر غازێ لەو غازانە ئەهێنێ ئایا CO2 یا میثەینە یا هەر گازێکی ترە ئەچێتە بەرگە هەوا ئەو بەرگە هەوایە بە تێگرا ئەستوور ئەبێت کە ئەستوور بوو ئەبێتە هۆی زیاتر گەرم بوونی زەوی بۆیە ئەگەر لە هەر شوێنێک بێت کاریگەری لەسەر تێگڕای ڕووی زەوی ئەبێت لەسەر تێکڕای دانیشتوانی سەر بە گشتی ئەبێت بەڵام ئەوەی کە پرسیارەکە کێ main contributor کێ زیاتر غازی CO2 بە بەڵێ بە تاکید وڵاتە پێشکەوتوەکان G8 یا G 15 گروپی 15 کە وڵاتی ئەمریکا سینە وڵاتانی یەکێتی ئەوروپایە بەریتانیایە ئەمانە لە پلەبەندی یەکەمان کە وڵاتانێکی پیشەسازین و گازێکی زۆری CO2 گازەکانی تریش بە دەرەجەی دوو بەس دەر گازی CO2 بە دەرەجەی یەک بەرهەمێن و ئەیکەنە بەرگە هەواوە کە ئەوان لێپرسراوی ئەساسین بەڵام وەکو وتمان دەرئەنجامەکەی بە تێکڕا کۆی زەوی بەڵێ. باش دکتۆر ئێراق پرۆژەی پیشەسازی هەڵبەت هەیە، بەڵام بە بەراورد بە وڵاتانی تر کەمە. پرۆژە پیشەسازییەکانی وڵاتی عێراق تا چەند لەسەر بنەمایەکی زانستییە، تا چەند لەسەر بنەمایەکی ژینگەیی ئەنجام دراوە؟ لە ڕووی زانستییەوە هەست ناکەم گەشتبێتە ئەو ئاستەی کە بەراورد بە وڵاتانی ئەوروپا. بۆ نموونە ئەگەر بێین بەراورد بکەین بە لەندەن، لەندەن لە ساڵی شەستەکانا بە پارچەیەک لە ڕەشایی داپۆشرا، یانی وای لێهات کە زۆر ناڕەحەت بەڕاستی خەڵک یەکتری بین تەئسیراتی لەسەر تەندروستی خەڵک بوو ئەوە بۆ حکومەت یاخۆ وڵاتی بەریتانیا هات یاسایەکی دانا کە filtration و فلتەر ئەبێت لە زۆربەی زۆری شوێنەکان دابنرێت لە عێراقدا هەتا ئێستا نەگەشتوینەتە ئەو ئاستەی کە بەڕاستی کارگە پیشەسازیەکان حەتا بگرە مەتاعیم و ئەو شوێنانەی کە خواردن دروستەکەن کە فلتەریان هەبێت بێن ئەو غازە یاخود ئەو دوکەڵەی کە بەرهەمی ئێهێنن فلتەری بۆ بکەن و بە کەمترین ڕێژە بڕواتەوە بەرگە هەوا. بۆیە لە ئاستی زانستییا لەو ئەچێ حساباتێکی کەمی بۆ کرابێ بەس نەگەشتۆتە ئەو ئاستەی کە ئێمە بەڕاستی دڵخۆش کات بڵێین. ئەی لایەنە ژینگەیەکەی؟ لایەنە ژینگەیەکەی. ئەو شوێنانەی کە پڕۆژە پیشەسازییەکانی تیادا دانراوە. تیا ئەنجام دراوە دروست کراوە تا چەند لایەنی ژینگەیەکەی بەرچاو گیراوە ئێستا هەر بە نموونە ئێمە گەر باس لە شاری سلێمانی کەین بە نموونە وەریگرین ئەو شوێنانەی کە پڕۆژە پیشەسازیەکانی تیا دانراوە تا چەند ڕەچاوی ئاڕاستەی با کراوە هەر بە نموونە. ڕاستە خۆی زیاتر ئەشێ زۆر کەم چونکە بە پێی جوگرافیا بە پێی مەوقعی شوێنەکە ئەوان شوێنەکە هەڵبژێرن تو ئێستا گەر سەیری مەنتیقەی بازیان کەی لەبەر ئەوەی بەرهەمێکی زۆر لە مەسەلەن لە گەچ یاخود لە چیمەنتۆ لەو شوێنە کۆبۆتەوە زۆربەی مەعاملەکان لێ کۆبۆتەوە بە پێی هەڵکەوتەی جیۆگرافی و ئەو مەوقعەی کە ئیشی تیاکەن و کەمترین مەسرەف هەڵبژێراون نەک بە ڕاوچاو کردنی ژینگەیی بەڵام ئەگەر بێت و تۆ چارەسەرێکی ژینگەیی یاخود چارەسەرێکی زانستیانەی بۆ دابنێیت بیسەپێنی بەسەر کارگەکانا کە ئەبێ ئەم ڕێنماییانە یاخۆ ئەم ڕێکارە زانستیانە بگرنە بەر بۆ ئی کەمترین پیسبوونی ژینگە ڕووبات بە تایبەت لە سەر دانیشتوانی ئەو ناوچەیە و کۆی ناوچەکانی تریش کە بدەن. وەکو وتم دانانی فلتەرە لە ڕووی پیسبوونی هەواوە چونکە هەنێک کارگە هەیە ئەوانەی چیمەنتۆن زیاتر مەسەلەن بەرگە هەوا پیسەکەن. ئەگەر مەسەلەن هەنێک کارگەی تر هەیە کە زیاترین ئاو بەکارێهێنن ئەم ئاوانە ئەبێ بەڕاستی filtration ی بۆ بکرێتەوە پاک بکرێتەوە ئەنجا بکرێتەوە ژینگە یاخود بکرێتەوە سەرچاوە ئاویەکان کۆمەڵێ ڕێکار هەیە بێ بگیرێتە بەر و و حکومەتیش ئەبێ مراقب بێ بەسەریانەوە کە ئایا ڕاچاوی ئەو شتانە ئەکرێ یان نا ئەگەر نا ئەبێت بەڕاستی هەنێ ڕێکار هەیە بگیرێتە بەر بۆ ئەوەی کەمترین پیسبوونی ژینگە ڕووبات. ئەگەر سەیر کەیت عێراق وڵاتێکی لەوە ئەچێ لە ڕووی پیشەسازیەوە زۆر پیشەسازی نەبێت، بەڵام لە ڕووی نەوت و غازەوە کە ئێستا زانی ڕۆژ بە ڕۆژ بەرهەمی نەوت و غاز زیاد دەکات لە عێراقا، ئێستا عێراق لە ساڵی 1991 تا 2023 لە 123 میگاتانەوە گەشتۆتە 283 تا 2013 ئێستا گەشتۆتە چەند زیاترە لەو ڕێژەیە کە لە ساڵ 129 زیادی کردووە ئەمە بەس بۆ گازی CO2 دۆمۆکسیدی کاربۆن و عێراق یەکێکە لەو وڵاتانی کە ئێستا 10% percent یاخود 10% غازی میثەین ی هەموو جیهان بەرهەم ئەهێنێ بە بۆنی گاز و نەوتەوە کە بەرهەم ئێنێ. کەواتە عێراق ڕاستە لە ڕووی کارگە و کۆمەڵێ شتی ترەوە لەو ئەچێ زۆر دەوڵەمەند نەبێ وەکوو وڵاتەکانی تر، بەڵام لە ڕووی نەوت و غازەوە بەڕاستی هەر وەک ئێران وەکوو وڵاتانی سعودیە و وڵاتەکانی تر بەرهەمێکی زۆری ئەو گازە کوشندانە ئەهێنێت و ئەیکاتە بەرگە هەواوە. جا لەم حاڵەتەیا دکتۆر لەسەر ئاستی عێراق بە گشتی و بە هەرێمی کوردستانیشەوە ڕێگە چارەکان چین یان ئەبێت چی بکەن بۆی کە کاریگەریان هەبێت لەسەری کە ڕووبەڕووی ئەم کاریگەریانە بنوانێ لەوە زیاتر کاریگەریەکان بەدەر نەکەوێت بە گشتی و لەسەر ئاستی تاکیش ئەوان چ ئەرکێکیان لەسەرە؟ لەسەر هەردوو تیجاهەکە ئەبێ ئیش بکرێ، ئەبێ حکومەت پلانی هەبێ، ئێمە خۆتەزانی ڕووبەڕووی وشکەساڵی ئەبینەوە، کەم بارانی، کەم ئاوی، خۆتەزانی عێراق بە دوو سەرچاوەی سەرەکی پشت ئەبەسێ کە ئەویش دیجلە و فورادن، 98% ی عێراق پشتی پێ ئەبەسێت، زۆربەی زۆری سەرچاوە ئاوییەکان کە لە وڵاتانی دراوسێوە سەرچاوە ئەگرن، هەنێکشی لە ناوخۆی عێراقە، سەیرەکەی بەنداوی لەسەر دروست کراوە، 40% ئەو ئاوە ئێستا دابەزیوە. دێتە ناو عێراقەوە. بۆیە ئەبێ پلانی درێژخایەن هەبێت، ئەبێ بەنداوەکان دروست کرێ، ئەبێ وەکو چۆن کۆمەڵێک بەنداوی هەم بچووک هەم گەورە بەرهەم بهێنرێت، ئەبێ management ێکی بەڕێوەبردنێکی باش هەبێ بۆ ئاو و ئەبێ ئەو ئاوەی کە ئەگاتە هاوڵاتیان و لە هاوڵاتیانیش وەرگیرێتەوە سەرچاوەکان کە بەکاریێنن ڕۆژانە ئەبێ filtration ی بۆ بکرێت و دووبارە بەکار بهێنرێتەوە، ئەمانەش یەکێکە لە چارەسەرەکان. دووش ئەمە لە ڕووی حکومەتەوە بێ یاسا و ڕێسایەکی هەبێت، پاشانیش تاک لەسەر ئاستی تاک بەڕاستی لەناو کۆمەڵگا بێ ئەو بگاتە ئەو ئاستەی کە هەست بە پرسیارەتی بکات. چۆنە بینی ئێستا لە وڵاتێکی بەریتانیا بیا وڵاتە ئەوروپیەکان بێ یاخود ئەڕۆیتە ئەستەمبوڵ زۆربەی زۆری سەیرەکەی بەلوعەکان چۆن کراوەتە sensor ێک تۆ دەستت ئەبەیتە بەری ئاوە ڕژێت دەست لە ئابەیت مەسەلەن حاسەیە مەسەلەن ئەمانە کۆمەلە ڕێکارن گیراونەتە بەر کە ئەبێ بەڕاستی تاک هەستی پێ بکات تۆ لە ماڵەکەی خۆتیت پێویست ناکا ئاوێکی زۆر سەرف بکەیت و بەکاری بهێنی ئەگەر پێویست نەبێت سەیارەی پێ بشۆیت جگە لەوە ئەو حتا غەسلی سیارات هەیە تۆ ئەکرێت لە بیبیتە غەسلی سیارە بەکەمینێکی کەمیش و دووش ئەبێ غەسلی سیارەکە و ئاوی کە بەکارێنێ دیسا filtration بۆ بکات و هەمان ئاو بەکار بهێنێ خۆشبەختانە ئێستا بینم لە هەنێ city کە filtration یان داناوە بۆ ئاو، ئەو ئاوەی کە لە هاوڵاتیەکانی خۆی وەریەگرێتەوە دیسان filtration ی بۆ کاتەوە و ئەو درەختانەی کە لە ناو city یەکانە هەیە ئاوی پێ ئەدرێتەوە کە ئەمە. کۆمەڵێ ڕێگە چارەیە کە ئەبێ هەم کۆمپانیاکان بیگرنە بەر و تاکیش پێویستی بەو لێپرسراوەی هەیە چ بە کەمترین بەکارهێنانی کارەبا کاتێک کە تۆ پێویستت پێ نابێ بۆچی نایکوژێنیتەوە گەر پێویستت بە گڵۆپێکە بۆ دوو گڵۆپ دائەگرسێنی و کەمترین خواردن مەسەلەن کەمترین ئیسراف کا لە ژیانی ڕۆژانەیا. تۆ کاتێ پێویستت بەوە هەیە بە سەیارەیەک بڕۆی بۆ شوێنێک، دوو سێ چوار برادەر ئەگەر خوێنکارن ئەگەر مامۆستان ئەگەر فەرمانبەرن بە چوار کەس بڕۆن بۆ شوێنێ باشترن لە هەر چوار کەسیان بەرن. ئەمە شتی سادەیە بەس ئەمە پەیوەستە بە تاکەوە کە تۆ ئەبێ ویژدانی خۆت بە تەئکید تۆ چونکە تۆ کۆمەڵگا لە چی پێکهاتووە لە تاک بە تاکی من و تۆ هەمووی پێکهاتووە ئەگەر ئێمە هەست بەو لێپرسیارەتی و بەرپرسیارێتیە بکەین بە تەئکید ئەتوانین.